خۆویستە، کێ بۆنی کا خۆویستە. دنیا دنیا منی ئەز میکونم دنیا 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 دیدی دیدی دنیا دیدی دی دنیا دیدی دی دنیا. ها ها چت دەوێ ها چت دەوێ؟ دنیا هاتی ها دنیا. چە لە ناوی من فێر بە جا ئەو چە لە کارە مانگم بکا. کچێ ئەوە ناوەکە و قورسە بەخوا پیاوم مەوێ هەڵیگرێ. چی دەوێ چی ها؟ ناوی من دونیا نیە نی ناوی من لانیایە فێر بە فێر هەتاکو لە کەی؟ دە یەڵە دەی خۆ لەسەر یەک وەزنە کچم لەنیا و لانیا و دەنیا و بەنیا هەموو یەک شت نیە؟ تخوا کەیە من شێتەکەی ئاخر یە توو. بووکە جوانەکەم بەقوربان من یەک دانە هەفتەیە پێ دەڵێم ئاوا کفتەیەکی نەرم و بڵ و شڵمان بۆ لێنێ با بیخۆم پێم خۆشە بە چیت قسەم بۆ لێنێ؟ کفتە. کفتە وەڵا من کفتە شتی نازانم. ئەی دە باشە شفتە. ئەمن بەس کەنتاکی دەزانم. ها؟ کەنتاکی. چەند تاکی؟ ئەو قشمەرم پێ دەکەی؟ خواردنەکانی ئەو نازانم لە. ئەی بۆ خاتری خودا چ لەو ماڵەی کردووە جەرگی منت ڕەش کردووە هەستە هەستە بڕۆ دەرێ هەستە تۆڵکی دەخوا هەستە هەستە بۆ دەرەوە ماڵەکەی پاک دەکەمەوە هەستە باشە ڕامەکێشە هەستە هەموو گیانم تەرگیماتە یەک دەقە یەک دەقە با ئەو چەقۆی نەچێ بە شوێنێک پاک هەستە دەی هیچ دا هەستە دەی باشە. دەی دەی بۆ دەرێ دەی باشە دەی بڕۆ دەی بڕۆ. دەڕام مەکێشە. ئەی هاوار پیلم شکا خدە بەس خۆت قورس ساردە ساردە. سەرماتە ئەوە ئەوەشم بۆی هێناوی پێدەن نێوە ژوورە تاکو لە ماڵەکەی خایان دەکەم ئەوە ماڵە لێ بە قوڕ گرتوومە. باشە دە باشە. نێوە ژوورێ و ئێستا چشت دێ با بۆت بێنمە دەرێ ئەلێرە بۆ. هیچم ناوێ هیچم نایە خۆ ئیزرائیل نایە ڕۆحم کێشێ نەجاتم بێت دەستی. هەتا ئەلێرە دانیشە باشە. باشە دە باشە. باشە ئەی خوا مەرگ خوا دەوەرە دەوەرە ئەولاو بەخێو کەو ئا ئەوە. سلام علیکم. سامان هاتیتەوە ڕۆڵە. چۆنی باوە گیان باشی؟ ئەرێ وەڵا وەزعم زۆر باشە هاتم بۆ خۆم جەوێ بگۆڕم لەم چیای کۆڕەکە هەواکەی گەرم و خۆشە وتم با بێمە دەرەوە. حەقی قورعان باوکم تێک چووە. سەفرە و سیاحەی چی بۆ خاتری خوا بەم سەرمایە چیە کەرێ دەرەوە تۆ. بڕۆ لە ژنەکە بپرسە وتی هەستە بڕۆ دەرەوە ژوورە پاکەمەوە بەم سەرمایە منی کردۆتە دەرەوە خوا ئەم غەدرە قبوڵ نەکا. ئێ بۆ لەبەر چی کردیە دەرەوە؟ چوزانم چوزانم نازانم. ئاخ ژنەکە چۆن قوڕە کردە سەرما بزانە ئەم باوکەی من بۆ تەفلیم بەدەستیەوە هەستە با بڕۆینە ژوورەوە هەستە. نایەم نایەم. هەستە. ئەوە چیە ژنەکە بێنیتە دەرەوە تۆم بەیتە ژوورەوە. وەرە دە هەستە بۆ ژوورەوە. نایەم نایەم. سەرمایە ڕەقەمی تۆ بابە سان. وەڵا نایەم. نەخۆشەکەوی. نایەم وەڵا نایەم. هەستە دەی. ئای ئای ئای. چۆن زاتی ئەوەی کردووە بێتە دەرەوە. نازانم بۆ کچێکی جوانت دەزانم. بڕۆ. یاڵڵا یاڵڵا یاڵڵا. بابا نەیەمە ژوورەوە. تۆ بڕۆ ژوورەوە بڕۆ ژوورەوە بابە نایە بۆ سەرمایە چێ کەوێ دەرەوە. بڕۆ. با نەچم. بڕۆ ژوورەوە تۆ بڕۆ ژوورەوە. ئێستا دیان باوە گیان تۆ دانیشە. ئای حەیف حەیف بۆ گەنجێتی خۆم. کچ ئەو با کوڕ ئەو هێنێ. بووک ئەو باتە دەرەوە کوڕ ئەو هێنێتە ژوورەوە. ئای شای زۆڵە. ئێ باشە تۆ چیت لە باوکم دەوێ؟ بۆچی بەم سەرمایە کردوتە دەرەوە؟ ئێ تۆ نازانی چی کردوە ئەم ماڵی پیس کردوە. ئێ با پیسی کا چیە قوڕبەسەرێکی وا ئەختیارتە چی لە چیا ماوە؟ ئێ شێت بووم من بەدەستێوە. ئێ قەینا ئەوە خۆی چیە پاکردنەوەی چیە پاکی کەرەوە چیە؟ ئیتر بەسە گەیشتۆتە یەرم ناتوانم نازانم نە بە تۆ ڕابگەم نە بە باوکت ڕابگەم شێت بوومە. چ بووە نە بێ ویژدانی تۆ؟ بێ ویژدانی چی؟ شێت و کردوومە ناتوانم. قەیناکە من لە سەرەتاوە ڕاستەکانم پێ نەوتی؟ نەوەڵا تۆ درۆت لەگەڵ کردم تۆ وتت من باوکم بە تەنیا ئەژی ماڵی خۆی هەیەو لە لای براکەمە کەچی ئێستاکان ئێوە باوکت شەش مانگە من بەخیوێکەم. هەمیشە ڕاستەکانم پێ وتی درۆم لەگەڵ نەکردووی ئێ قەیچێکە وا ژیانمان دروست کردوە باوکی قوڕبەسەرم لێرەیە ئەی باشە تۆ خۆت باوکت نیە بەخێوی ناکەی ئێ منیش فەرزە لەسەرم باوکم بەخێو کەم خۆ فڕێی نادەمە سەر جادە. نا تۆ تەحەمولم نەگەشتۆتە ئێرەم چارێکە سامان با شتێکت پێ بڵێم بڕیاری ئاخرمە یا من یا باوکت تەواو. هەر بەڕاست ئەمە دوا بڕیارتە؟ بەڵێ ئەوە دوا بڕیارمە تەواو بوو. خوایە گیان من لە نێوان دوو ڕێگام نازانم کامیان هەڵبژێرم. با بچمە لای باوکم بزانم قەناعەتی پێ ناکەم. ناشمەوێ ژنەکەم لە دەست بچێ. باوە گیان وەزع چۆنە؟ باش چی بکە ڕۆڵە؟ باوە گیان. گیانی باوە. ویستم قسەت لەگەڵ بکەم. قسەی چیە بابا؟ وەڵای باوە گیان ئەڵێم حەزت لێ نییە جەوێ بگۆڕی سەفەرێ بکەی بتبەمە شوێنێ خۆشتر ئا بۆ نمونە لێرە جوانتر و لێرە پاکتر و نایابتر و تۆش بۆ خۆت ئیسراحەتێکی خۆشی لێ بکەیت و ئەها خۆ ئینسان تا سەر لە قاڵبێکا نامێنێتەوە. ئەڵێم ئەگەر حەز بکەی بە دڵی خۆت نازانم کوێت پێ خۆش بێ چیت پێ خۆش بێ ئەوەت بۆ بکەم. کوڕی من، من گوێم لە شتەکان بوو، شیرڕیی مەهێنەرەوە، چی لە دڵتایە بیڵێ. وەڵای باوە گیان چی لە تۆ نهێنی بێ، ئەتەوێ لەو ماڵە نەجاتت دەم؟ چۆن ڕۆڵە؟ ئەتەوێ ئەو بۆڵە بۆڵەت لە کۆڵ کەمەوە و بۆ خۆت تۆزێ سەرت سووک بێ؟ باوە گیان. گیانی باوە. تۆ منت خۆشەوێ؟ کوڕەکەم تۆ جەرگی منی. وەک من چۆن ئەمەوێ تۆ لەو بۆڵە بۆڵە نەجات دەم، تۆش من لە موشکیلە نەجات دەی. چۆن یانی کوڕم؟ قورسە بەس بڵێم چی ناعیلاجم باوە گیان. چی؟ ئەمەوێ بتبەم بۆ خەڵوەتگەی پیری. بەس کوڕم سبەینێ پێش ئەوەی بمبەی بۆ خەڵوتگەی پیری دیارییەکم هەیە بێ لێم قبوڵ کەیت. دیاری چی باوکە گیان؟ کوڕەکەم سبەینێ ئەیزانیت. باش. کاکە. هاتی کاکە. چاوەڕێ منت دەکرد وەنیە؟ ئەرە وەڵڵا سلام یاخوا علیکم. بەخێر بێی. باشی. قوربانتم بۆت هێنام. ئامانەتەکەم بۆ هێنای. دەستەکانت خۆش. بەڵام بەخوا ئاسانیش نەبوو ها. بەس بەخوا ئەوەنەم خۆشەوی ئەگەر بڵێ ئەستێرەم لە ئاسمان بۆ داگرە بۆت داگرم. قوربانت بم. باشە بەقوربان. هاوڕێی دڵسۆز ئەبێ وابێ دەستەکانێ خۆش بێت. چاوەکەمی کاکە. ئەزیەتت هەر کێشا. ئیشێکت هەبێ لە خزمەتم. زۆر زۆر مەمنونم. قوربانت دەبم. خوا گیان. خواحافیز. خوا لەگەڵ. مەمنون. خواحافیز. ئای ڕۆڵە. باوکە باوکە ئامادە نەبووی؟ کوڕی من من حازرم. بڕۆین؟ بەڵێ. بەڕاست باوە دوێنێ وتت من دیاریەکم بۆت هەیە. ئا بەڵێ دیاریم بۆت هەیە کوڕی من ئەی چۆن؟ ئا ئەمە. ئەمە چییە؟ ئەوە شیرە. شیری چی؟ کوڕەکەم ئەمە شیری سەگە. شیری سەگ؟ بەڵێ شیری سەگ. شیری سەگ بۆ بە دیاری دەی بە من؟ بۆی یەک جار تامی کەیت بەس لەبەر خاتری لەمەودوا فێری وەفا بیت. با بڕۆین ڕۆڵە با بڕۆین.